بردوام لەگەڵ تانە دینی ولای باس و خواسێ کە لە ئەمڕۆدا زۆرترین قسەی لەسەر ئەکرێ هەر لە سەر کۆماری عێراقەوە کە لە دوای داواڵەیە بێم ڕێککەوتنامە وەکو خۆی جێبەجێ بکرێ تاوەکو گاتەوە هەرێمی کوردستان و بەرپرسان ئەڵێن ڕێککەوتنمان کردووە لەگەڵ بەغدادا بەڵام ئایا بزانین حکومەتی هەرێمی کوردستان لە قۆناغی ڕابردوو بە پشکی جۆراوجۆر لە بەغداوە ئەو ڕەپارەی کە وەریگرتووە چەند بووە ئەگەر سەیر بکەین پشکی هەرێمی کوردستان لە بودجەی گشتی عێراقا بۆ ماوەی چەند ساڵێکی دیاریکرا وەرەگرین و دواییین داتاکانی پەیوەست بە ڕێککەوتنی ئێستا کە 320 ملیارد دینار بڕیار وایە ڕێککەوتنی لەسەر کراوە بە تایبەتی تاوەکو مانگی دا وردەکاری پشتی هەرێمی کوردستان وەرەگرین بە تریلیۆن دینار ئەگەر سەیر بکەین لە ساڵی 2018دا حکومەتی هەرێمی کوردستان 3 تریلیۆن و 175 ملیارد و 403 ملیۆن دیناری لە بەغداوە وەرگرتووە لە چوارچێوەی بودجەی گشتی ساڵانەدا لە کاتێکە هەرێمی کوردستان لە قۆناغی ڕابردوو بە تایبەتی لە دوای ساڵی 2003 بەدواوە بە بەردەوامی پشکی خۆی لە بودجەی گشتی عێراق وەرگرتووە بە 17% و دواییین جارەکانی 12% بووە بەڵام لە ساڵی 2014ەوە ئاستی ناکۆکییان گەشت بە ئەندازەیەک وردەوردە پەیوەندی ئابوریەکانی نێوان هەرێمی کوردستان لەگەڵ بەغدادا پچڕا جگە لە پەیوەندیە سیاسیەکان بڕی جیاوازە گەشتە هەرێمی کوردستان مانگێکە بوو جارێک نەبوو بەڵام عێراق ئەیوت هەرێمی کوردستان پابند نابێت بە ناوەڕۆکی ڕێککەوتنەوەکان و هەناردەی نەوت ئەنجام نادا بەڵام دوابەدوای ریفراندۆم لە ساڵی 2018ەوە حکومەتی هەرێمی کوردستان وەکو وتم لە ساڵی 2018دا 3 تریلیۆن و 175 ملیارد و 403 ملیۆن دیناری لە بەغدا وەرگرتووە لە ساڵی 2019دا 5 تریلیۆن و 439 ملیارد و 130 ملیۆن دیناری لە بەغدا وەرگرتووە لە چوارچێوەی ناوەڕۆکی ڕێککەوتنامەی ساڵی 2019دا لە سەردەمی عادل عەبدولمادیدا حکومەتی هەرێمی کوردستان پابند بە ناوەڕۆکی یاسای بودجەی ساڵی 2019دا ئاماژەی بەوە کردبوو ئەگەر نەوتیش ڕەوانە نەکەین خاڵک جێگا کراوەتەوە کە هەرێمی کوردستان مانگانە 453 ملیارد دیناری لە بەغداوە پێبگات و لە ساڵی 2020دا لەو قۆناغەدا قۆناغی دوو قۆناغی جیاواز قۆناغی عادل عەبدولمادی و هەروەها لە ئێستاشدا کازمی حکومەتی عێراق پابند بە ناوەڕۆکی بودجەی ساڵی 2019دا لە ئەنجامی نەبوونی یاسای بودجەی ساڵی 2020 بە جێبەجێکردنی بڕگەیەک کە پێمان ئەڵێ یەک لەسەر دوازدەی موجە دابەش بکرێ ئەگەر یاسای بودجە نەبوو حکومەتی هەرێمی کوردستان سوودی لەو دەرفەتە وەرەگرت و هەروەها 453 ملیارد دیناری مانگانەی لە بەغداوە وەرەگرت بەڵام وردەوردە ئاستی ناکۆکیەکان لە مانگی سێدا گەشتە قۆناغێک عادل عەبدولمادی وتی وردەوردە بودجە ڕەوانەی هەرێمی کوردستان نەکرێەوە بە میکانیزمی دیکە مامەڵە لەگەڵ هەرێمی کوردستان بکرێت چونکە هەرێمی کوردستان هیچ بڕەنەوتێک ڕەوانەی بازاڕ ناکات لە چوارچێوەی کۆمپانیای سۆمۆدا لە سەردەمی کازمیدا یەک بڕەپارە گەشت کە 400 ملیارد دینار بوو لە ئێستاشدا بە بڕێک ڕێککەوتنێکی نوێ هاتووەتە کایەوە بەڵام بە کۆمەڵێک خاڵ و بڕگە و مادەی جیاواز بەبێ یاسای بودجە کە هەرێمی کوردستان خراوەتە ژێر کۆمەڵێک دەقی یاسایی جیاوازەوە لە دەروازە سووریەکانەوە بگرێت تاوەکو مەلەفەکانی دیکە تاوەکو ئامادەسازی بۆ ناوەڕۆکی پرۆژە یاسای بودجەی ساڵی 2021 بڕیار وایە حکومەتی عێراق مانگانە 320 ملیارد دینار ڕەوانەی هەرێمی کوردستان بکات لەم قۆناغەدا حکومەتی هەرێمی کوردستان وەکو وتم لە ئێستادا ڕێککەوتنێکی کردووە بۆ مانگەکانی ئاب ئەیلول و هەروەها تشرین یەکەم کە مانگانە 320 ملیارد دینار لە حکومەتی عێراقەوە وەربگرێت بەڵام ئەم پرۆسەیە تاوەکو کەی بەردەوام بێت تاوەکو ئامادەسازی بۆ پرۆژە یاسای 2021 واتە لە مانگی دەدا لە ناوەڕاستی مانگی دەدا کە قۆناغی ڕەوانەکردنی یاسای پرۆژە یاسای بودجەیە بۆ پەرلەمانی عێراق تاوەکو ئەو کاتە حکومەتی هەرێمی کوردستان مانگانە 320 ملیارد دیناری بۆ ڕەوانە بکرێت حکومەتی هەرێمی کوردستان بە وەرگرتنی ئەم 320 ملیارد دینارش ئەڵێ موچەی مانگی سێ کە ئەمڕۆ خشتەکەی بڵاوکردوەتەوە پێش هاتمەنیەوە پرۆگرامەکە بەڵام بە لێبڕینی 21% لە کاتێکا 320 ملیارد دینارشی لە بەغداوە بۆ دێت و هەروەها نەوتی فرۆشراو پارەی هاوپەیمانان و پاڵپشتی هاوپەیمانان و هەروەها داهاتی ناوخۆش لە هەرێمی کوردستان ئابووری بە ژمارەی ئەمڕۆتان